بە بۆنەی 37مین ساڵیادی بۆمبارانی کیمیایی شاری سەردەشت و نووسانی چەند سەد جووتە چاوی گەش و دابەزینی چەند لە سوار لە ئەسپیژین بۆیە ئێستاش ئەسرین و خوێن تێکەڵ دەژین. حوتی پوشپەر لاپەڕەیەکە لە مێژووی بوێری کۆمەڵێک کە هەرگیزا و هەرگیز بای خەزانی پاییزی توانای ژاکاندنی گوڵی ڕووی سوور هەڵگەڕاوی نییە و سێوە سوورەی سەللقی داری شار بە تیری چڵکنی نەخۆشدڵانی پیس و بەدفەر ناگچڵێ. کاروانی خوێن و گڕی پوشپەر کەوتەڕێ. سارەباونی حوتی پوشپەر مناڵەکە زیت وریا، هەڵۆیەکی خوێناویە گڕاویەکەی دۆڵ و چیا. گەڵای دار بەڕوو چنارە، عاشقی بەلەنجەولارە، شمشاڵی بە سۆزی شوانە و وا لە گۆڕستان میوانە. بالۆرەی خەماوی دایکە و ئێشک دەگرێ و بە کوڵ دەگری. بلۆق دەمی هاواری بەسراوە، هاوار لە ناو دڵی زاما قەتیس ماوە. وا شار چۆلە، مناڵ شوشەی دڵی شار ناشکێنێ. ئیتر شەقام باوەش بۆ ڕووباری خەڵک ناکاتەوە، کۆتری بریندار ئاور وەسەر نەمامی ئیشک ڕووباری وشکی دڵداری دەداتەوە. لە حوتی پوشپەر سەدان دڵی پڵ لە گوڵی شار لە لێدان کەوتن. لە خەزانی ناوەختی وەرزی دووکەڵ و کیمیایی سەدان لک و پۆ بە نامۆیی لە گۆی مەمکی دایکی دارکرانەوە. لە ڕۆژی ڕەش هەزاران وشەی خۆشەویستی لە زەلکاوی ژاردا پەنگیان خواردەوە. هەر لەو کاتەدا سەدان گوڵەستێرەی چاوی مناڵان ڕاخشین. لە زەلکاوی پێکهاتوو دەیان مەلیجیان لەبەر ڕێی وڵاتی غەریبیان گرتەبەر. بۆیە شاعرێک کە دەفتەری باوکی کردەوە ئەم سێ تابلۆیەتیا بوو. تابلۆ یەکەم قۆڵبەستی وێنەکێشێکی وەرزی کۆچی مەلانی شاپەری بوو. تابلۆی دووهەم قڕمژنی تیری چلکەنی نەفرەت و نامەردی بوو، بەری ئاسمانی گربوو دەبارێ سەر لەش و پێنووسی وێنەکێش. تابلۆی سێهەم هەڵگرتنەوەی پێنووس بوو لەلایەن مناڵی باڵا کردووی جێما و لە پۆلی کاروانی شاری گڕ و وشەی ناتەواو. شهید گوڵی چیای بەرزە مزگێنی دەری بەهارە، شەهید شێری یادگارە، شەهید شێری یادگارە، شەهید شێری یادگارە، شەهید شێری یادگارە. شەهید غونچەی گوڵی سوورە، شەهید شهید نورە، شەهید هاواری ڕێزگاری ئاسۆی ڕوونی کەژی دوورە، شەهید قامەتی چیایە دوژمن لاستی زەبوونە، شەهید مامۆستای فێربوونە، شەهید مامۆستای فێربوونە. شهید تەنیا یەک جەستەیە، شەهید تەنیا یەک جەستەیە، بەڵام جارێ ناوبردنی هەزاران هەزار بەستەیە، بەڵام جارێ ناوبردنی هەزاران هەزار بەستە.